زویرەکە ئەمەیلامان ئێستا کە بەڕاستی گرنگ بوو ئێمە لە ناوەڕاستی مانگی هەشتا مۆرێکی تازەمان دروست کرد نردمان لە بەغدا دروستکرا بە کۆمەڵێشت کە ئێمە بڵێن هەندێک ڕەمزی تایە خۆمان ئەزانین کە ئەمە چی کراوە دوای 22 ڕۆژ ئێمە ئەم مۆرەی تەزویرەمان گرت کە هەر بە هەمان شێوەی مۆری قایمەقامیەت کراوە بەڵام ئێمە لێی تێگەین این بۆ نمونە فۆنتەکەی جیاوازە ئەو فۆنتی ئێمە پێمان نووسیوە فۆنتێکی ترە دوای ئێوە شتێکی تایە مەسەلەن ڕەنگە ئێمە قایمەقامیەت بە کوردی نووسیمانە کوردیشی تایە عەرەبیشی تایە بەڵام ئەمان قایمەقامیەتێکە هەر بە عەرەبی نووسراوە یعنی پێدوای لە بەغداوە تەزویر کراوە من تەوان ناتوانم بڵێم لە چۆوە تەزویر کراوە بەڵام بە وازحی دیارە تەزویرەکە و ئەوەی کە سرنجی ئێمەی ڕاکێشتووە بۆە بەم زووی یعنی 20 ڕۆژ دوای ئەوە 22 ڕۆژ ئێمە گرتمان ئەم وەرە جیراوە مانای ئەمە بە بۆچوونی ئێمە بە شێوەیەکی ڕێکخراوەیی منەظەم ئەکرێ و خەڵکیشی لە پشتەوەیە و دیارە خەڵکی وەکو کێ ئەوانەی کەوە مەبەستیانە سوود لەم مۆرە مەبەستێتی ئەم کەسانەی ئەیانەوێ لە ڕێگای مۆری قایمەقامیەتەوە مۆری ساختە ئیشەکانیان بڵێین جێبەجێ بکەن بۆ نمونە کارتی زانیاری دەرکەن کارتی زانیاری دەرناکرێت لە ئێمە بە ئاسانی دەرناکرێت چونکە ئەبێ ئەو کەسە خەڵکی ینی کە دەڵی خەڵکیان لە پشتە مەبەستت هەیە من ناتوان میستە بڵێم فڵان کەسە یان ئەمەیە ئەزانم بە هیچ شێوەیەک نەخێر ئێمە ئەگەر بزانین یەکسەر ئێمە دەتوانین لە پشتە ئەم مۆرە کە دوای 20 ڕۆژ ئەم مۆرە بەم شێوەیە هات تەزویر کرا و خسترا کەوتە بازارەوە ئیش و کاری پێ ئەکرێ ئەمە بێگومان ئەمە شتێکی یەکسەرێک پێتان زانیوە کە ئەو مۆرە ساختە کراوە دوای 22 ڕۆژ ئەم مۆرەی کە ئێمە دەستمان بەکار کرد دوای 22 ڕۆژ ئێمە ئەم مۆری ساختەمە دەستمان بەسەریا گرت یعنی مامەڵی زۆری پێکراوە مۆرە ساختەکە من نازانم چەند پێکراوە یان نا بەڵام ئێمە ئەوەی هاتە بەردەستمان سەیرەکەین بە هەمان شێوەی مۆرەکەی ئێمەیە لا ئێمە لە قایمەقامیەت زۆر وردبینیەکەن بۆ هەموو معاملەکە